حەوت ڕێکخراوی خاوەن پێداویستی تایبەت لە شاری سلێمانی کەمپینی هاوکاریکردنی خاوەن پێداویستیی تایبەتیان ڕاگەیاند بە مەبەستی کۆکردنەوەی کۆمەک و هاوکاریکردنیان و داوایان کرد لە خاوەن سەرمایەدارەکان و هاوڵاتیان هاوکاری کەمپینەکەیان بکەن بۆ گەیاندنی هاوکاریەکانیان. لای خۆشیەوە سالار مەحمود پەڕلەمانتار لە پەڕلەمانی کوردستان داوای لە پەڕلەمانتاران و ئەو کەسانە کرد کە توانای هاوکاریکردنیان هەیە هاوکاری ئەم چینە گرنگەی کۆمەڵگا بکەن کە پێویستیان بە هاوکاری کردنی هەموو لایەک هەیە. خاوەن پێداویستە تایبەتیەکانە بێ لەوە زیاتر ئەم بارودۆخە سەخت و دژوارە تەئسیر نەکاتە سەر داڕمانیان لە ناخەوە ئەمانە ناخیان زیندووە ناخیان پڕە لە مەسئولیەت دەبێ بەو جۆرە ئێمە تاوەکو ئەگەینە ئاسۆیەکی تر لە هەرێمی کوردستانە لە ڕووی دارایی و ئابووریەوە هەموو لایەک هان بدەین من جارێکی دە بانگەواز ئەکەم بۆ خەڵکی کوردستان بەشداری لەم کەمپینە بکەن چونکە لە ڕێگەی ئەم کەمپینەوە و لە ڕێگەی ئەم ڕێکخراوانەوە کە ڕێکخراوی کۆمەڵگەی مەدەنین ئێمە لە نزیکەوە چاودێری کارەکانیان ئەکەین ئیشیان لەگەڵ ئەکەین بە ئامانەتەوە ئەم هاوکاریانە ئەگاتە دەست ئەندامەکان و ئەگاتە دەست خەڵکانێکیش کە ئەندامی ئەمانیش نین بەڵام خاوەن پێداویستی تایبەت. خاوەن پێداویستیە تایبەتەکان لە ئێستادا بەهۆی دواکەوتنی موچەکانیانەوە ئەم کەمپینەیان ڕاگەیاندووە، داواش دەکەن لە هەموو لایەک وەک ئەرکێکی ئاینی و مرۆڤدۆستانە هاوکاری کەمپینەکەیان بکەن تا بتوانن پێش هاتنی جەژن هاوکاریەکانیان دابەش بکەن بەسەر ئەو کەسانەی کە پێویستیان بە هاوکاریکردن هەیە. ئەندامەکانمان لە ساکە بە تایبەتی زیاد لە 370 ڕۆژە مووچەمان وەرنەگردووە. ئەو ئەندامانەمان لە ساکە خۆتان ئەزان لە چوارچێوەیەکی دیوارێکان لە ساکە توانای ئەوەیان نییە بەڕاستی کە جەژن هاتەتە پێشەوە توانای ئەوە نییە جلوبەرگ دابین کەن یان نانی جەژنیان دابین کرێ. ئێمە بەڕاستی سالی لە داواکانی لە سەرجەم دەوڵەمەنە بەڕێزەکان خوا پێداوەکان کە هاوکار و پشتیوانی ئەو کەسانە بن کە پێویستیان بە ژیانێکی خۆش هەیە بۆ جەژن نانی جەژنیان بۆ دابین کرێت. ڕاگەیاندنی ئەم کەمپینە لەلایەن حەو ڕێکخراوی خاوەن پێداویستی تایبەتەوە، ئەمە لەکاتێکدا دێت کە حکومەت تا ئێستا موچەی بەسەر خاوەن پێداویستیە تایبەتەکاندا دابەش نەکردووە، داواش دەکەن لە ڕێگەی ئەم کەمپینەوە هاوکاریەکانیان بگەیەنن تا بتوانن دواتر لە ڕێگەی لیژنەیەکی تایبەتەوە هاوکاریەکانیان دابەش بکەن.